ئایا باش سوودەکەی چییە؟ و چەنێک کارەکرێت بۆی هاوڵاتیان هۆشیاریان هەبێت لە پێدانی باش هەموو پرسیارانە ڕوودەکەمە بەڕێز دکتۆر کەماڵوەرتی بەڕێوەبەری گشتی باجی دەرامەت کە ئەساس لە ستۆدیۆ میوانیمەیە دکتۆر بەخێرهاتی و ئەم کارە زۆر سپاس زۆر سپاس دکتۆر پێمان بڵێ چ میکانیزمێکتان بەکارهێنا کە ساڵی 2022 بەراورد بە ساڵەکانی پێشووتر باشتر بۆ داهاتی باش سەرەتا بەناوی خوای گەورە و میهرەبان سوپاس بۆ ئەوی بەڕێز سوپاس بۆ بینەرانی کەی 24 طبعا ڕێکخستنەوەی باج پرۆسەیەکی نیشتیمانیە پرۆسەی بە دەوڵەتسازی و نیشتیمانسازی لە ڕێکخستنەوەی باجەوە دەست پێدەکات باج لە پێناوی عەدالەتی کۆمەڵایەتی لە پێناوی زیادکردنی داهاتەکانە لە پێناوی کەمکردنەوەی جیاوازی چینایەتی لە ناو کۆمەڵگا طبعا لەژێر ڕۆشنایی بەرنامەی کاری کابینەی نوێمی حکومەتی هەرێمی کوردستان هەروەها لەژێر ڕۆشنایی بەرنامەی چاکسازی حکومەتی هەرێمی کوردستان کە پرۆسەی بە چاکسازیکردن و بە دامەزراوەیکردنی دامەزگاکانی دەوڵەتی دەست پێکردووە لە نێویاندا ڕێکخستنەوەی باج ئەولەویەتی وەرگرتووە ئەگەر سەیری ڕێکخستنەوەی داهاتەکانی ناوخۆ بکەیت داهاتی باج بە ڕێژەیەکی بەرچاو زیاد بووە ئەوەش بەهۆی ڕێکخستنەوەی یەکەم شت کۆمپانیا گەورەکان بووە کۆمپانیا گەورەکان بە ڕێژەیەکی زۆر بەرچاو کۆمپانیا گەورەکان ڕێکخراونەتەوە هەروەها ئیستیسنانەکردن لە وەرگرتنی باج ئەگەر ئیستیسنایەکە بێ ئیستیسنایەکان نەماون هەروەها ئالیەت و میکانیزم و ئامرازەکانی وەرگرتنی باج گۆڕاون هەرچەندە یاساکان وەکو خۆیانن بەڵام یاسا وەکو خۆی جێبەجێکراوە لەسەر هەموو کەسێک لە هەرێمی کوردستاندا بە هیچ جۆرێک ئیستیسنا لە وەرگرتنی باج نەکراوە ئەگەر پێشتر هەبوو بێت لە کابینەی نوێمی حکومەتی هەرێمی کوردستان هەموو ئەو بابەتانە ڕێکخراونەتەوە لەگەڵ ئەوەشدا خودی پرۆژەی جەنابی سەرۆکی حکومەت کە ڕژدە مکوڕە لەسەر بە هەمە چەشنکردن و فرەچەشنکردنی داهاتەکانی ناوخۆ بۆ ئەوەی لە شۆچی هەڵبەز و دابەزی نرخی نەوت ڕزگارمان بێت بۆ ستەیبڵەتی ئیستیقرار لە ئابووری وڵات دروست ببێت پێویستە داهاتەکانی ناوخۆ ڕێک بخرێنەوە لە نێویاندا داهاتی باج لەو سونگەیەوە ئێمە کارەکانمان دەست پێکردووە کارەکانشمان بەڕاستی فرەچەشن و فرەلایەن بوون هەموو کۆمەڵگای گرتوتەوە لە هەموو بوارەکاندا نەتایجی زۆر زۆر باشتە بۆ ئینشاءڵا لە چەند ساڵی ئایندەدا نەتایجی زۆر زۆر باشتر دەبی بۆ ئەوی بتوانین زیاتر پرۆسەی بە دامەزراوەیکردنی تەواوی مؤسساتی دەوڵەت بگرێتەوە یاسا سەروەر بێت و بتوانین موچە لە کاتی خۆیدا دابین بکرێ هەروەها داهاتەکانی ناوخۆ هەتا داهات زیاتر لە بەردەستی حکومەت دابێت زیاتر حکومەت دەتوانێت خزمەتگوزاری بە هەموو کونج و کەلەبەرێکی وڵات بگەیەنێت بۆیە پرۆسەی ڕێکخستنەوەی پرۆسەیەکی نیشتیمانیە پێویستە هەموو دامەزراوەکانی دەوڵەت ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی ئەو پەیامە زۆر مهمە و حیزبە سیاسیەکان بەشدار بن چونکە هەڵمەتێکی نیشتیمانی بەڕاستی هەمەلایەنی فرەچەشنی پێویستە هەموو لایەنەکان هاوکاری حکومەتی هەرێمی کوردستان بن و وەزارەتی مالیە بن بۆ ئەوەی بتوانین ئێمە لە داهاتوێکی نزیکدا ڕێژەی باج لە میزانەی دەوڵەت لەو ڕێژەی کە هێستا زۆر زۆر زیاتر بێت چونکە ئەگەر بێت و مقارنە بکەین بەو هەموو جموزۆڵی و چالاکی بازرگانیەکەوە لە هەرێمی کوردستان هەیە ئەو هەموو ملیۆنەر و ملیارەرەی کەوا لە هەرێمی کوردستان هەیە داهاتی باج مقارنەتەن بەوەی زۆر کەمە ڕاستە لە پێشووتر باشترە بەڵام ئەگەر مقارنە بەوەی بکەیت داهاتەکان کەمە و پێویستە زیاتر پرۆسەی بە دامەزراوەیکردن و بە دیجیتاڵکردن و هەروەها بەهێزکردنی دامەزراوەکانی دەوڵەت و تەنیمەی بەشەری پێویستە لە هەموو کۆمەڵێک تەوەر هاوتەری بێکۆ بڕۆین بۆی بتوانین زیاتر سەیتەرە بکەین لەسەر داهاتەکان و زیاتر بتوانین موچەلەکاتی خۆی دابین بکرێت کە خواستێکی نیشتیمانی سەرجەم هاوڵاتیان هەروەها خزمەتگوزاریەکان کواڵیتی ئەدای خزمەتگوزاریەکان باشتر بکرێت چونکە یەک لە ئامانجە سەرەکیەکانی حکومەتی هەرێمی کوردستان کە وەکو پرەنسیب وەکو مەبدە کاری بۆ دەکات شەفافیەت نەزاهەت عەدالەتە هەروەها هەڵبەت دکتۆر ئەمانە هەموو یەکێتە ئەو چوارچێوەی کە خەڵک هەستێت بە پێدانی باج وەک ئەرکێکی نیشتیمانی وە کلتورێک ئەمانە ڕوونتان کردەوە لەسەرەوە ئایا پلانتان چییە بۆ ساڵی ئایندە کەم ڕێژێ زیاتر بێت و هەر هاوڵاتیەک لە شوێنی خۆیەوە وە کەرتی تایبەت بە گشتی
پابند به پیدانی باج و وشی باج لناو خلق دا یاخود بگشتی ل هرمی کوردستان دا با ارکی کی نشتمانی ور بگیرید نکا وکو اوتریت باج بس زایک تی بگات طبعا پروسی کدلم حلمت نشتمانی د پروسی هوشار کرنوی کوملگا راستی میډیا کان زوزور پیوسته او کار مامن بویکا باز که ورده جیره به خدمت هاولاتی و لپناوی هاولاتی به طایبتی چینی هزار چوکه اگر سیری داتا کام کهی به هیچ جوره چینی هزار بازی نداوه بلکه او بازی که ورده جیره براست خویان نراست خو لخدمت چینی هزار خرز دکره میدیاکان پیویستا رولی هوشیار کردن وی خلق ببینین چوکه او پروسه پروسه نشتیمان سازی و دولت سازیه چوکه اگر هاتو دهاتکانی ناوخو یعن دهاتکانی حکومتی هرمی کردستان فرتشن بون فرغان بون اما کمتر شو چې دا بزنی نرخینه او کارګری مان لري کات هر وها جوازی سینایتی که استهاله نه کومګا کم دی بیتو کواتا پیوستا وک ورچې چې نشتیمانی نتوی اخلاقی سیر کو کرنوی بازکان او رخص نوی ده ته کانی نه خو وکرید نو کو خوانه خواستا او کو سزادان کو هند ګللان هند خلک وا وا بازکری او کو سزا لګل خلق لا سر خلق زی بازکر بو کو پسوانه کی راستا اگر بیتو او دهاته کانی ناو خو رګ نخرینه او موسی نادری چوکا زور به زوری موسی بشه چې زوری موسی به تایبتی او انی اخیری له دهاته کانی ناو خو دا بندکری هر وخت خدمت گزاری کان سروجانه د بینی لیر ولوی خدمت گزاری هيا قرتاو کردن هيا او کاربا خدمت گزاری سره تا یکان که ارچی حکومت بو خلچ دا بمکات بلهم ارچی هاولاتی او التزاماتانی کله سر شانیتی پاره او کاربا باځه زیبزیب کا ادا ایب کا لکات خو دا بو اوئی او پروسیا حکومت زهر شتر بتوانی او دهاتانا بجوری اولویتی خو بجوری سیاستی حکمرانی خدمت هاولاتی هم کات درسته چونکه ارچی همومانا بیکو چکا ولاتی همومانا اگر بهاد با حکومت هریمی کوردستان لو کات ناس کدا اصلاحات تی نکر بایا بیگمان شتگ ندما بناوی حکومت هریمی کوردستان چوکا لکاتک دا حکومت اتحادی تواوی شایست دارا یکانی هریمی کوردستانی بریوا کو ملک فشاری ناوخوی درچی اقلیمی لسر حکومت هریمی کوردستان و هموی بای کرد زورترین آلنگاری تحادیات زور گوری لبرگم حکومت درست ببن و وای کرد کوا ایما لناو شپولی چی حملاین دابین اگر بهاد بایو کابتنی او کشتی لناو او دریا زور بهیز نبایا به هیچ زوریک لناو آپورای او همو توجمو او همو تحدیاتان ایما رزگار ما نده بکواتا کابتنی او کشتی که زنابی سرو چی حکمتی هرمی کردستان که اگم سرو بازن توانی برو کنار چی آرامتر او کشتی لنگر بگریر و وای کرد حکمتی هرمی کردستان که یارو نه یار توش شوک بکات چون تو آنی لو ما و کرتا هم اصلاحات البت ابد ک طواوی برنامه کی درو درش لسر و دانین ک چون باجرک خراوته و ارکی کی اجتماعی و در انجام مکان شی مان بینی ام سپاسی برستانا کین سپاس بوای کارون کرنوی زیاتر تاندا لسر داهاتی باج لهرم کوردستان و بغشتی ش لسالی 2022 او بابت زور هلا گری پیست برنامه زیاتر پیست کا برنامه کی زیاتر بلام چونکه کو کرنوی داهاتو تا کردنو اصلاحات پروسیس زور معقد و آلوز آسانیه لهم کومل کا کاندا او پیستی بزیاتر هوشیار کرنوی خلکا بو اوی لتاویل که یعن لدیدو تیروانینی خلق او کارانی ایمه دی که این لخزمتی خلقه و لبو خلقه و لپنه او کاری ایو کردو تانا حال باید ایمه جوکو میدیا همیشه چاوما لسریتی بو خلقه و لکنه و بیکو و کارکن زور سپاس زور سپاس برستان برز دکتور کمال ورتی برای گشتی باجو درامد لگل ما بی زور سپاس زور سپاس بوی برزش